نامەکان لە بەغداوە لە هەڵەبجەبوو لە هۆڵی مۆنومێنتی شەیدان نمایشکرا. ڕەنگە بۆ ماوەیەکی دوور و درێژ ئەم هۆڵە بۆ کارێکی هونەری و فیلمێکی دۆکۆمەنتاری سینەمایی ئەوەندە قەرەباڵغ نەبوو بێت. ناوەڕۆکی ئەم فیلمە باس لە مێژوو کولتوری عێراقی دەکرد لە ساڵانی 1970 لە چاو زمانی گەڕیدەیەکی بەریتانیەوە کە تیایدا تیشک خرابووە سەر پەیوەندی نێوان هاوڵاتیانی عێراق و حکومڕانانی بەریتانیا لەو قۆناغەدا لە چ ئاسێکدا بووە. هونەرمەندان و شانۆکاران ئەو جۆرە کارانە بە گرنگ دەزانن بۆ ئاشبوونەوەی بینەر لەگەڵ سینەمادا. هەڵەبجە ئەکرێ بڵین پراویست کەوتووە یاد لە بە تا ڕادەیەکی زۆر دوور کەوتوەتەوە لە چاراکیە هونەری و ڕۆشنبیری و فەرهەنگیەکان. زۆر گرنگە چەند هەموو چالاکی هونەریەکان بە هەموو ژانرە جیاجیەکانەوە، شانۆ و سینەما شێوەکاری هەموو ئەو بوارانە مەمثل لە هەڵەبجا گرنگێکی زۆری پێ بدرێت فیلم نمایش بکرێت بۆی تا ڕادەیەکی زۆر خەڵک ئاش بکرێتەوە لەگەڵ چالاکیە هونەریەکانە کە بەداخەوە خۆی بۆ خۆی هەڵەبجا کۆمەڵە گرفتی گەورەی هەیە لەوەی کە هۆڵێکی شایستەی نییە کە چالاکیە هونەریەکانی تیانجام بدرێت. سینەمای تیانە کە هەڵەبجا خۆی بۆ خۆی مێژوویەکی عریق و مێژوویەکی گەشاوەی هەیە لە بوونی چالاکیە هونەریەکان مثل سینەما لە هەشتاکانە لە هەڵەبجەیە هەبوو. ئەوە ئێمە وەکو هەڵەبجەی چەند جارێک یعنی ئەوەمان وتووە بەداخەوە کە هۆڵی باشمان نییە. من وەکو خۆم بە تاکە کەسی شەوڵم ماوەکە کۆمەڵێ فیلم لە برادرانی سینەمای سلێمانی لە کۆمەڵێ شوێن وەرگرم بۆی خەڵک و گەنجی ئەم شارە ئاشنا بکەینەوە بە سینەما و بتوانین ینی پەرەبین بەم بواری نمایشی فیلم. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری پارێزگای هەڵەبجە دەڵێت هەرچەندە تا ئێستا هۆڵێکی شیاویان نییە بۆ کارە هونەری و سینەماییەکان، بەڵام لە هەوڵدان بۆ ئەوەی ئەو کارانە بەردەوام بێت. لە ئێستا خێرانی دارایی کاریگەری هەیە لەسەر کەمی کۆمەڵی کار و چالاکی هونەری بە تایبەتی واری سینەما. دووەم نەبوونی هۆڵێکی شیاوی تایبەت بە سینەما ئێمە بەداخەوە تا ئێستاش هۆڵێکی شیاومان بە کار و چالاکی هونەریەکان نیە. بە هیوای لە ئایندەدا بتوانین هۆڵێکی تایبەت بەو کارانە بێت کە بتوانین کار و چالاکی هونەری بە تایبەت جەنا بەدامەژێت بە فیلمی دۆکۆمەنتاریدا بتوانین لە شارەکانی تری کوردستان و یان وڵاتێکی تری نمونەی وڵاتی بریتانیا ئاڵوگۆڕ پێ بکەین لەگەڵ پارێزگای هەڵەبجە وڵاتی. فیلمی دۆکۆمەنتاری نامەکان لە بەغداوە بەرهەمی کۆمەڵی ڕۆشنبیری بەریتانیا و تا ئێستا لە شارەکانی سلێمانی و هەولێر و بەغدا نمایش کراوە. لە ماوەی کاژمێر و نوێکدا باس لە حکومڕانانی عێراق و شێوازی ژیانی عێراقەکان دەکات لە سەردەمی حکومڕانی بەریتانیادا. چۆمان عوسمان کێنێن هەڵەبجە.